ئەمڕۆ بە چاودێری وەزارەتی کوشتوکاڵی هەرمی کوردستان و باوکاری ژووری پیشەسازی بازرگانی و هاوکات لەمڕۆدا لە پێشنگای نێودەوڵەتی سلێمانی سێمین پێشنگای نێودەوڵەتی کوشتوکاڵ و پیشەسازی خۆراک دەکرێتەوە. بۆ ئەوەی زانیاری زیاتر لەم بارەیەوە بگەین، بزانین لە پێشنگەکەدا و بابەتانەی کە نمایش دەکرێت چین واروە ئەمە چ کاریگەریەک لەسەر پیشەسازی خۆراک و کرتی کوشتوکاڵ بەجێ دەیڵێت تا چەند ڕۆژ بەردەوام دەبێت. هەنگاوەکانی جێبەجێکردنی رحیم بەڕێوەبەری پێشنگای نێودەوڵەتی سلێمانی و هاوکات جەلال سەید کەریم کە بەڕێزیان خاوەنی کۆمپانیا و بەشدار بووی پێشنگە لە ستوودیۆی بەیانی کورسان نیوزمان بە خێراتن زۆر سپاس بەخێر بن. کاک حەسەن، سەرتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین باس لە کردنەوەی ئەم پێشنگەیە بکەین. جارە دەکرێتەوە بەڵێ زۆر سپاس بۆ ئێوە بۆم دەرفەتە. پێشنگای نێودەوڵەتی سلێمانی ساڵانە چەندین چالاکی و پێشنگای نێودەوڵەتی دەکاتەوە کە ئەمەش کرێ بڵێن بە شێوە گشتیەکەی هەلی کار دەڕەخسێنێ، جووڵی ئابووری دروست دەکا، میوانێکی زۆری سێکتەری گەشتیاری دەبوژێنێتەوە. هاوڵاتیان هەست بە ئەمان دەکەن لە سلێمانیا کە ئەو پێشنگانە دەکرێنەوە و بیانیەکان زۆر ڕووەکەنە شاری سلێمانی، میوانێکی زۆر ڕووکاتە ئەم شارە. ئەم پێشنگایەش پێشنگای کشتوکاڵ و خۆراک کە لە سلێمانی سێهەمین خولی بەڕێوە دەچێت، هەر لە ساڵی 2019ەوە لە دوای ئەوەی کە یەکەمین کۆنفرانسیا باڵێن یەکەمین کۆڕبەندی ئابووری کشتوکاڵ لە سلێمانی بەڕێوە چوو لەلایەن کۆمپانی ئێمەوە لە بە ئامادەبوونی بەڕێز وەزیری کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو و لەوێدا پلانی چوار ساڵی کشتوکاڵ بە خراە ڕوو کە گرنگی زیاتر دەدرێت لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان و بە سێکتەری کشتوکاڵ. ئەو پێشنگایش بنیادنرا کە ساڵانە لە سلێمانیا بکرێتەوە. بۆ ئەمە بەستا ئێمە ساڵانە ئەم پێشنگایە پێشنگای کشتوکاڵ و خۆراک دەکەینەوە بەو مەبەستەی کە خزمەتێک بێ بە سێکتەری کشتوکاڵ و لەوێەوە بازرگانانی بواری کشتوکاڵ و هەروەها جووتیاران بتوانن ئاڵوگۆڕی زانیاری و هەروەها تەکنەلۆژیای سەردەم لە وڵاتانەوە بێنینە سلێمانی و لێرەشەوە بۆ عێراق و بۆ هەرێمی کوردستان سوودی هەبێت. بەڵێ کاک حەسەن، دوایە گەڕێم مەلای بەڕێستان. کاک جەلال، بێ مەلای بەڕێستان، گرنگی کردنەوەی ئەم جۆرە پێشنگایە بۆ کەسانی خاوەنکار و جووتیاران وەروە و کەسانی وە بەڕێستان خاوەنی کۆمپانیان گرنگەکەی لە چیدایە؟ سەرتا سپاس بۆ جەنابتان بۆ ڕەخساندنم هەلا و سپاس بۆ ڕێکخەرانی پێشنگاکە کە ساڵانە بەردەوام لە نێوان پێشنگای نێودەوڵەتی فیستیڤاڵ و چالاکی ترا بەردەوام دەرگایان کراوە بە ڕووی خاوەنکارەکان. ئەمن وەکو بەڕێوەبەری کارگەیەکی پیشەسازی خۆراک ئەتوانم بڵێم زۆرترین ناساندنمان، زۆرترین لینک لە نێوان ئێمە و هاوڵاتیانە ئەو کاتانەیە کە فیستیڤاڵێک یان پێشنگایەکی نێودەوڵەتی کرێتەوە. لەبەرەوەی بێتە دەرفەتێک بەوەی کە ئێمە لەو چەند ڕۆژەی کە لەو پێشنگای بەشداریم بۆ نمونە و بابەتەکانی خۆمان، بەرهەمەکانی خۆمان نمایشەکەین، زۆرترین خەڵک سەردانیمانەکەن لە ناو هەرێمی کوردستانە. وەجاری واهەیە لە پێشنگە نێودەوڵەتەکانە خەڵکی درەوەی هەرمی کوردستانیش بە تابەتی وڵاتانی دراوسی وڵاتانی عەرەبی کە سەردانیمانەکەن سەران سوڕە منە لەوەی کە لە کوردستانە بەڕاستی بابەتی کشتوکاڵ و ئەو بەرهەمانەی کە لە کشتوکاڵ دروست دەکرێن پیشەسازی خۆراک بە قۆناغێکی باش چۆتە پێشەوە بە تابەتی لە ڕووی پاکێجین و پێچانەوە و لە ڕووی پوختەکردنی هەندێک بابەتی ڕووەکەوە، چ بەهاراتەکان بێ، چ سرکە بێ، چ هەنگوین بێ، هەر بەرهەمێکی کشتوکاڵی بیگرە کە ئەو کەسی کە باوڕین بەرهەمی هێنێ ئەگەر بێت و تۆ نەیهێنیت نێکیتە قۆناغێکی تری ئامادەکردنی خۆراکەوە و تەمەنی مانەوەکەی بەهۆی پاکیزین و پێچانەوە درێژ نەکەیتەوە، لەوانی ئەو بەرهەمە لە ماوەی چکە ماتیا بچێ هەم جووتیار و باوڕین فەلاحەکە زیانێکی زۆری بەرەکەوێ و هاوڵاتیانیش بەرهەمێکیان دەست ناکەوێت. بۆیە بۆ ئێمە پێشنگاکان دەرفەتێکی باشن بۆی کە بە ڕووی هاوڵاتیانە بکرینەوە و بەرهەمەکانمان بفرۆشین و لە هەمان کاتیشە سوودێکی تری پێشنگا ئەوەی بۆ ئێمە کە بەشێک لە ئامێرەکانمان جاروەهەیە چەند وڵاتێکە گەڕین، داواکەین لە وڵاتی چین بۆمان بێت، لە ئێران، لە تورکیا بۆمان بێت، بەڵام لە پێشنگا تەماشاکەی کۆمپانیای گەورەتر لە خۆمان کە ئامێر
نمایشەکە ئێمە دێن لێ زۆر بە ئاسانی ئەمریکانی کە پێویستمان پێێتی دەستمانەکەوێ و ئیکرین بەبێەوەی کە باج و گومرگ و کۆمەڵەیەک با بڵین ڕێکاری تر هەیە بکەوێتە سەرمان. دوایین ڕاستە خۆ لێ بەگرێبەستێک ئەوەی کە مە بەستمانە بیکرین وەکو خاونکارێک. دەستخۆش کاک حەسەن. جیاوازی ئەم پێشنگای لەگەڵ دو ساڵەکەی دیکە کە کراوەتەوە جیاوازیەکەی چییە؟ لەڕاستیڵ ئەتوانین بڵین کۆمەڵێک بەرهەم و پێداویستی لەم پێشنگایە نمایش کراوەکە لە ساڵانی پێشوە لەوانەیە نەبووبێت یا بە شێوێکی کەمتر بووبێت و لەم پێشنگایەدا ئەم ساڵ زیاتر لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە و بە وەزارەتی کشتوکاڵەوە زیاتر گرنگی پێدراوە و بەرپرسان زیاتر حزوریان هەیە لە ناو پێشنگاکە و هەروەها کۆمپانیای گەورە و وڵاتی دیکەی زیاتر بەشداریان کردووە بۆیە ئومێ دەکەین ئەمە ببێتە نەرێتێک ببێتە کەلتورێک کە کۆمپانیەکانی خۆشمان تەنانەت نەکرد لە سلێمانیان بتوانین بیان بینە دەرەوەی وڵات بۆ بەشداری کردن و بەرهەمەکانمان ببینە دەرەوەی وڵات لە پێشنگ نێودەوڵەتەکانی دەرەوەی وڵاتە بەشدار بن بۆ بازارکردن بەدڵنیاییەوە ئێمە ئیش کاری لەسەرەکەین و ئامادەیمان دەربڕیوە وەکو کۆمپانیای ئەتلەس ئەسیل کە ساڵانە پێشنگای ڕێگەخەین لەسەر خەتین لەگەڵ وەزارەتی کشتوکاڵ کە بتوانین جووتیارەکانی خۆمان و خاوەن بەرهەم و کارگەکانی خۆمان بەرین لە دەرەوەی وڵات نمایشی کاڵەکانمان بکەین کە بازاڕیان بۆ بڕەخسێنین چونکە تا ئێستا بەدیل بۆ پێشنگاکان لە هیچ وڵاتێکا دروست نەبووە تەنها سەر ڕێگەی گرنگ و سەرچاوی گرنگ بۆ بازارکردن پێشنگە نێودەوڵەتیەکانن بۆ هۆیەوە کە لە پێشنگاکانە جەلسەی بی تو بی لە نێوان بازرگانەکانە دروست ئەبێ و ئەو بازرگانانە ئەتوانن هەم بەرهەم وەربگرن هەم دەستگا و کەرەستەی کشتوکاڵی بە یەکتری بفرۆشن بۆیە و هەروکو حاجی باسی کرد زۆر زۆر پێگەیکی گرنگە بۆ بە بازارکردنی بەرهەمەکان بۆیە ئێمە جیاوازی لەو بوارەوە زۆر دەبینین کە وردەوە دەخەری کە دەبێتە کەلتور بەشداریکردنی هاونیشتمانیانی خۆمان. باشە ئەمساڵ چەند کۆمپانیا بەشداری کردووە؟ چەند کۆمپانیای بیانی و چنیشی ناوخۆی هەرێمی کوردستان؟ ئەمساڵ لەڕاستیە ئەگەر نەیشارینەوە بەهۆی ئەو بارودۆخی کە لە عێراقا دروست بوو لەو ماوەی پێشووە و عێراقیش بەگشتی بە یەک پاچێز تەماشا ئەکرێ کۆمەڵە کۆمپانیای بیانی کە قەرار بوو زیاتر لە 25 کۆمپانیای بیانی لە وڵاتە جۆرە و جۆرەکان و بەتایبەتی وڵاتی تورکیاوە بەشدار بن هەندێکیان ئینسحابیان کرد بەو هۆیەوە نزیکەی 100 کۆمپانیا بەشدارە ئەگەر نا ئێمە توقعی ئەومانە کرد کە زیاتر لە 150 کۆمپانیا بەشدار بێ و لەم 100 کۆمپانیا زیاتر لە 180 کۆمپانیای بیانی و لە حە وڵاتی جیاوازە و بەشدارن لەگەڵمان. دەستەکان خۆش بێ. کاک جەلال بێنێ لای بەڕێستان ئەو بابەتی کە ئەم پێشنگیانە بێگومان هەروەک ئاماژەی پێدرا ڕۆڵێکی گرنگی هەیە هەم لە ئاڵوگۆڕکردنی زانیاریەکان بۆ خاوکاتیش بۆ ناساندنی کۆمپانیەکان بێتی. تا چەندە ئەم پێشنگیانە دەرفەتێک دەبێت بۆ قوڵکردنەوەی پەیوەندیەکان و زیاتر وەرگرتنی زانیاری لە یەکدی؟ بێگومان هەموو کۆمپانیایەک پرۆفایلێکی خۆی هەیە. لەوانەیە لەو جۆرە پێشنگیانەی کە ئێستا ئەمڕۆ بەڕێوە ئەچێت بە خۆشحاڵیەوە کە ئەتوانم بڵێم خاونکارەکان دڵخۆشترین کەسن بەوەی کە پێشنگا ئەکرێتەوە لەبەرەوەی لەوێ ئێمە هەمومان پرۆفایلی ئەخێنینەوە. من کەسێکی با بڵین خاوەن بەرهەمێکی خۆماڵی ئەبینم لەوێ بەرهەمەکەی خۆی عەرزەکات لەوانەیە من زۆر دەمێت کە بەدوای بەرهەمەیە بگەڕێت. بۆ من ئێمە ساڵانە ئەگەڕێین بەدوای ڕشکەیە، بەدوای کونجیە، بەدوای کەتانە یانەمانوێ باخێک بدۆزینەوە بۆ دروستکردنی سرکەکانمان سێوەکەی ئۆرگانیک بێت یان تریەکەی تریەکی وابێکە بۆ سرکە بگونجێ. لەوێ کە خاونکارەکان دێن ئەو چەند ڕۆژە ئێمە ئەتوانین بڵین زۆر لە یەکتر نزیکە بینەوە پرۆفایلی کۆمپانیەکان یەکتری کە ئەخێنینەوە ئەزانین کە ئەوەی کە پێشتر بەدوای ئەگەڕان لەوێ دەستپانەکەوێت. ئەمە خاڵێکی زۆر گرنگە. خاڵێکی تۆ زۆر گرنگ کە کاک حاجی حەسەن ئاماژەی پێکرد کە من خۆم هەرویستم باسی بکەم. ئەویش ئەوەیە بەڕاستی وەبەرهێنی ناوخۆ خاوەنکاری ناوخۆ ئەتوانم بڵێم ڕکابرایەتی بەرهەمی دەرەکی پێناکرێت. بۆنم منە ئەو بەرهەمانی کە لە دەرەوە دێن زۆر جار ئێمە لە ڕووی نرخەوە ناتوانین ڕکابەریان بکەین. لە ڕووی کوالێتەوە ئێمە توانین بڵین بەدڵنیایە دین بە هاوڵاتیان بەهۆی ئەوەی کە مۆڵەتەکەمان ناوخۆیە بەبەردەوام لیژنەکانی تەندروستی و کامکامیەت و چاودێری بازرگانی سەردانمانەکەن کوالێتیمان ئەتوانم بڵێم تەواو لەژێر چاودێریایە هاوڵاتی دڵنیایی پێدەین. بەڵام لە ڕووی نرخەوە ئایا وڵاتی ئایا وڵاتی بابلین دراوسێ وڵاتەکەی تر هاوکاری خاونکاری خۆی ئەکات لای ئەمە ناکرێت؟ ئایا دەستی کار لەوێ هەرزانترە؟ ئایا
آیا پیوندی با عملو دراو هی نازنم هو کارکان اویا یعنی وضع عراق بگشتی هریمی کردستان به تایبەتی وای خواست که ما بردوام با کارهنر بین بردوام چاما لو بی که کالا بیتو ما ساخی کنو و برهمی ناخوش لهندگ رو و لهندگ آیتمی تایبەتا توانی مانا خوب جوی دابین کنیم بلان بداخل و باقی که تری توانی بلین چاما ندسی درکیه من لیره و لری جناب تانو که حاجی حسن که خوی اماجی بخالج کرد زوی گرنگا دواکم که حکومتی هریم کاراسانی بکات بوی که برهمی خومالی کردی کاری بو بکرد نیرده تا درو بانمونه او ری گرانی که لبردمین آیا بارکو دینی و دولتی آیا نرخه آیا کوالیتی آیا تاقیگو پشکنین و شکاریکان که اندی بلگنامه پیوی سرگل برهمی کپچو تا دروی ولاد من دواکم کوربند یک سمینار یک ورکشاپ یا بکری سره وی که وبرهنی ناخو خاونکاری ناخو چیتر لهاولاتی نه پارتو که برنامه کوي بکره ام سبت اسوان هلینین که حستو سوز نشتمانی و زار وای اولاتی جولنین الین برامی خو مالی بکرن اما برامی کې نشتمانی اما اتر اما چون الی ماندوی کړی مراسم باش اما نبونی متمانی به کوالیتی برهمه کین هر کو بس ګرګرانی نرخی برهمی ناخو به براور بو نه خیر ما بر بلا سکه جوان ما هم خو مان له کوالیتی کان دنیاي و هاولاتی دنیاي ک برهمه خو مالک تواو سرشتیا و لجر چاودری حکومت هریمی کردستان ها بلام نرخ تو چیلی نرخ کرد یعنی بون من تو اجتا بازار رگ بان منی بین مو سرکه که با 4000 دینار بید دنیایی که سرشتیا و خومالیا لولا شو اغرا اکی زور هیا چاو بس کرنی اکی زور هیا تو سرکه اکی بلاتی کی دراوسه که من دنیام ازانم لسه تاسه سرشتینی مادی پارزری تیایا و لعنه بابرین با ترشی کی اسیتی دروس کرده به 1500 به 2000 داره دل نیام الان با ترشیت ما خیلی چیه که باز لعات ما اتشت اوی هاورد که آکرد بله او هست دروس نمیل هاولاتی که بله با من شتیک بگرانتر بکرم بس خو مالی به بله ما گر درفتی کی تر هبه بو و برهنی نخو بتواند برای ما کی هنرده دروی ولاد که بته بده گر پاکیزینی کی جوان بید و برنامه ای کی پیوتر اوریجن سرتیفیکیت یعنی انالیز سرتیفیکیت واتا برنامه ولاتی منشا یعنی برنامه شیکاری اما اینا قلا بیت او کاتا و برهنیش آیا کی به برادی تو و قازانجی کی زیاد رکات او اندش ناشار نبیت رکابری برهمی بکار که هاور دکرا چون که هاور دو هنر دا هر دوکان هاوسنگی بازرگانیان را بیتو باشه کاک حسن استر او و تانی کاک جلال کباز دو دکات بر هم کاری نافش ببرین دروا. ام پیشنگه تا چند درفتی او در خسین لرگی او لک تیگیش نانی نیوان کمپانیا کانی هریم کردستان و کمپانیا کانی دروا کلم پیشنگه دا بجدارن لک تیگیش نه بتو بابتی نافش چه تا دروا؟ بله اما مسئله که الان اکولای او کسی که باوچی مردوا جاواز لو کسی که بەشداری ئەکا لە پرسەکەیا بۆی ئەگری چونکە ئەو ئەزانێ کە چی لە دەستداوە ئێمەش وەکو کۆمپانیایکی نیشتمانی و تەنها کۆمپانیا لە هەرێمی کوردستانە کە لە بواری پێشانگایە ئیختیساسمان لە بواری پێشانگا و کۆنگرە و ئیڤێنتا کارەکەین بەڕاستی بەشێک لە ئیشەکەمان خزمەتی نیشتمانە و بەشی سەرەکی لە ئامانجی ئیشەکانمان خزمەتی بەرهەمی ناوخۆ و نیشتمانەکەمانە بۆیە ئێمە پێشانگاکان تەنها بەو ئامانجە ناکەینەوە کە تەنها کۆمەڵێک کۆمپانیامان هێنابێ بەشداری بکەن و بڵێین پێشانگامان کردۆتەوە ئێمە لەناو پێشانگاکە حەزەکەم ئیشارە بەوە بکەم کە سەرەڕای ئەوەی کە چەندین جۆری پێشانگار ڕێگەخەین ساڵانەوە هەر لە دوای ئەمەش لە 27 بۆ 30 مانگ ئەگەر وەکو ڕێکلامیش تەماشانەکرێ پێشانگایەکی وەبەرهێنان و بیناسازی ئەکەینەوە بەڵام لەم پێشانگایشدا ڕۆژانە هەموو ڕۆژێک ئیڤێنتێکی تایە هەموو ڕۆژێک دەورەیەکی تایە چارەسەری نەخۆشی بە ڕووەک بە هەنگ کە ئەمە چەندین کەس تا ئێستا ناوی نووسیوە سەرەڕای ئەوەی کە بەشداریکردن تێیدا بە پارەیە بەڵام چەندین کەس ناوی نووسیوە بۆی بێ لەو دەورەیە سوودمەند ببێت و لەگەڵ ئەوەشدا هەر بۆ ئەو مەبەستەی کە زیاتر گرنگی بدەین بە بواری بە یەکگەیشتنی عەقڵەکان بە یەکگەیشتنی زانیاریەکان و تەکنەلۆژیا گۆڕینەوەی زانیاری لەسەر تەکنەلۆژیا لە دووەم ڕۆژی پێشانگاکە واتە 8 مانگ لە هۆتێل تایتانیک
ایونتی که جلسه بی تو بی من ساز کردوه با بجداری صدان کمپانیا که هم او کمپانیانی لپیشنگا بجدارن تیدا دعوت کراون بجدار بن هاو کمپانیانی که بجدار نین دعوت کراون که بجدار بن تیایا بو اوی که اما ببیتا کلچریک ببیتا کلتوریک که خلق ورده ورده تیبگا برهمین او خوی یعنی چی؟ یعنی بو خلق روکاتو برهمین او خوی بخوش حالیه و استا زوره لخلچی روی کرده تو بر همه شیرمانی نو خوی یکن بر همه شیرمانی خومال یکن که اما جی خوشحالی و جی دلخوشی اوکو که حاجی باسی کرد او سرکی که لدر و دروس اکره اگر پیتان بلن بس سرکی تیانیه یعنی باور کن چون که یعنی هموی اشتیکه که اکره بلن هموی غیر ارگانیک و بلن هاولاتی ایمش چارینیه چون که او دب سرکی که لدر و دید حاضی فرموی به 2000 من مطابعم که دو به 1000 دینار افروش ره یعنی بس حقی آوکی نیه حقی نقلکی نیه چون که نقل لعالم امرو لها مشت گرانت را بایا منافسه چی چون علی دست بسرا گرتنا بجوره لجوره کن که ام ولاتا حزکن هر بکار بر بی نبوجه توا کواتا ام پیشنگه درفت بو اوی که کردارەکە پێچەوانە بێتەوە لە بریەوی کە بەرهەمی دەرەوە بێتە خوێرمی کوردستان و هەروەها لە بازارەکانیشدا ساخت بکرێنەوە پڕفرۆشترین بێت بۆ بەرهەمی ناوخۆیی جگەلەوەی ئاستی خۆبژێوی دابینکار لە هەمان کاتیشدا بنێردرێتە دەرەوە بە دڵنیاییەوە ئەوە هەلێکی گەورە ئەڕەخسێنێ ئێمە هاتووین چیمان کردووە لەگەڵ لە وەکو بڵێ حاشیەی پێشانگاکە یا کۆمەڵە جوتیاری نمونەییمان لە هەموو بەشەکانی ئیدارە سەربەخۆکان و بەشەکە ئەشارەکانی کوردستانەوە دعوت کردەوە بێ بەرامبەر بێن بەرهەمە ناوخۆییەکان لە تەماتەوە بیگرە هەتا هەرچیە کە هەیانە نمایشی بکەن بۆ خەڵکی کە متمانەیان بۆچی بە بەرهەمی ناوخۆیی هەبێ بۆچی بەرهەمی ناوخۆیی چونکە ئاوهەوای گۆڕانکاری بەسەر نایەتە ئاگەتە لای خۆمان ناچێتە ئەو بەڕادانەی کە چەندین مانگ و ساڵتیان ئەمێنێتەوە ئەو جابگاتە دەستی خۆمان ئێمە ئەمانە بووە بۆ ئەوەش کە ئەم جوتیارانت بزانن چۆن بەرهەمەکانیان پەرە پێ بدەن زیادی کەن نوعیەتی زیاد کەن ئیڤێنتمان بۆ ساز کردوون کە لە پێشانگەکە یەکتری بناسن بۆچی وڵاتێک ئەتوانێت لە با بڵێین لقێک تەماتە سنووقێک بەرهەم بێنێ بۆچی وڵاتی ئێمە ناتوانێت ئەو کارە بکە ئەبێ ئەمە ئیشی لەسەر بکرێت کە بەڕاستی ناتوانین بڵێن بەس ئیشی پێشانگاکان و ئێمە ئەبێ حکوومەتی شاوکار بێ لەو بوارەیە و بەڕاستی گرنگیشیان پێداوە بەڵام ئەبێ بکەوینە سەر خەت کە ئەم بوارە بەیەکەوە زیاتر بوو بژێنەوە کاک جەلال بگەڕێمە لای بەڕێستان ئەم پێشەنگەیە دەکرێت بکەینە پۆینتێ بۆ ئەوەی کە بڵێین با بڵین ئاستی بە پیشەسازیکردنی خۆراک لە هەرێمی کوردستان لە ئاستێکی باشدایە یان هێشتا ماویەتی خۆی هێشتا ماویەتی بەڵام قۆناغی باشی بڕیوە بە حوکمی ئەوەی کە من وەکو بەرەبەری کارگەیەک ساڵی چوارەممانە لە پێشەنگاکان و فیستیڤاڵەکانە بەشداریەکەین هەستمان کردووە ساڵ بە ساڵ باشترە بێت ساڵ بە ساڵ ڕێژەی بەشداریکردن ڕێژەی ئامادەکاریەکان ڕێژەی خزمەتگوزارەکانی پێشەنگاکان باشترە بێت ئەمەی کە ئەم ساڵ جیاوازە ئەوەی کە من تێبینیم کردو لە پۆستەکان و لە پۆستەر و لە ڕکلامەکانی ئەم پێشەنگای ئەوەیەکە هەر سێکتەرێک پەیوەندی بە خۆراک و کشتتوکاڵەوە هەبێت لە ماسی لە پەلەوەر لە ئاژەڵ لە بەرەمە کشتتوکاڵەکان لە پێین ئەمانە هەمووی بەشدارن ئەم بەشداریکردنەوە ئاکات جوڵەیەک کێتە بازارەوە ئەم جوڵەی ئابووریە کاکرێتە بازارەوە لامان کاتیشە ئەو کەسی کە مادەخاوەکە بۆ تۆ دابینەکە ئەویش ناچارە بێت بەرهەمێکی زیاتر بۆ تۆ ئامادە بکات با من نمونەیە بێنمەوە ئێمە زۆر جار لە بازارەکانی خۆمانە بۆ ئەوەی کە ڕشکەمان دەستکەوێت ئەچین سەچوار نرخ تاقیەکەینەوە سەرەکەین ڕشکەیەکی سووری هەیە ڕشکەیەکی هندی هەیە ڕشکەیەکی نازەمچووی هەیە دوای سێرەکەین ڕشکە کوردیەکە کە بۆ نوتامێکی زۆر تایبەت و خۆشی هەیە جاران دای حاجەکانیان کرد ناو نانەوە تەنانەت بۆ وەکو مادەیەکی پارێزەر کاریەکرد سەیرەکەین ڕشکە کوردیەکە 1500 بۆ 2000 دینار گرانترا نەچولۆکەی بۆ نمونە ئەگەر ڕشکەیەکی سووری بە 2500 دینار بکڕین من خۆم ئەمساڵ تەن و نیوێک دوو تەن ڕشکەم کڕیوە بۆ کارگەکەی خۆمان لە جوتیارێکی کورد لە شارە زۆر بە 4000 و نیو ئامادەم 2000 دینار زیاتری پێ بدەم بەس لەبەرەوەی کە بە هاوڵاتی بڵێن بەرهەمەکەی من خۆماڵیە ئەگە من تەنها بە دوای قازانجەوە بم ئەوە ئەتوانم سووریەکە بکڕم بیکەم بەڕۆن و خەڵکەکە بیکڕێت ئەتوانین بڵین جیاوازی زۆر دروست بووە چونکە ساڵانی کە من نەمەتوانی بە تۆن ئەو کونجی و ڕشکە و کەتان و شتە بکڕم بەڵام ئەم ساڵ ئەتوانم بیکڕم
برای ما کم زیادتر هست کم ساخته می‌تو. و استاد هولی او دان که جوگل هریمی کردستان برای ما کم هم برو ناوراست خواری عراق بری. اگر درفت هبیو حکمت زیادتر هاوکاری لروی باز و لروی دنبین کردن سویتمنی و کمالک آسان کاری با پیشانگا کن بکرد که من عقدارم لحنده گلاد زور ولاد گرایم با پیشانگا معنی وی که من زنیم علی حکمت یارمتی آماده کردنی بر چی پیشانگا کرده بوی که من لسر من کم بکوه ام بر رضا که کمپانیا که ایش لکوتای کمپانیا چه خازنجویستا حقیقتی جاتی وی بمن پاری که زور لمن ورگیره حکمت دعمی که کرد بوی کم پاریج کم لورگیره هندانی من بوی که باش داریب کم کواتا سال به سال اتوانیم بلیم برو باش روش تو بلا میشتن نایمیتی اما امان جی سرکی معنیوی که خوب جوی حالاتی دابین که لروی خوراچی که تندرست دو برام اما با یک علی چپلا با یک دیزه نادر با یک از ناکره با حل جوتیاره که حل کلگه که تا سر صفره که زنجیره یک کپیوتر سپلای چین زنجیره یک بابلین کارکتر تیار باش دارن اگر ام کارکترانه هیچی کن پاشک شب که اپشت دواوا زنجیره که خلالی تیه کنی باشه دستکانت خوش بیم که حسن به شوی که گشتی امرو روژانی داتوش که پیشنگه بردوام دبید دیارترین او بابتو پیداویستی و کلو پلانی که پیشنگه که تن مایش کرا و خویل چی داده بینه توا بله من لیره هنده چیم چون که سکتر گانز دارن به نوسین هنو امش مجلی پیشنگه که بوی لسر مزک دامنا که هر ببین رید لراستی ها من حزکم پیژوی اوانا هنده چی بخوین موا پیامی کم هبید با جوتیاران و با کمپانیا نو خویی اویش اویا هیچ من کمتر نیه لولاتان بر همکان من زور جوانه بر همکان من زور ارگانیکه بلام کلتوری بشداری کردن لپیشانگا کانا نبوت نریت نبوت اوی که خلچی چاورب که پیشانگا بکریت و برهمی با آماده کرده بی بایا لیر و دعوه اکم لجوتیاران نه شرما نه هیچ چینه چی تیدانیه بلام براستی وکو که حجی باسی کرد دست بطنیا چپلی پیلی نادره ابی حکومت هاو کار بی او تیچوی که لپیشانگا که هیتی جوتیارک پی نادره ایم و هم سال توانیم ببرم بر هاوکاری ام جوتیاره بکم سال چیتر نتوانم مترک زوی لپیشانگا نو دولتکانی جیهانا کمتر نیه لپیانصد دولار لا 300-400 دولار بلام ایم ببرم بر بخدماتو بکامل خدماتو دیدینی بایی بین معیشی بکه اما ایش حکومت ام بشی ام بشی ابی حکومت رکارک بدوزیتاو بو اوی که هاوکاری جوتیاران که کاتی برهمکی حالا گری ای بالا ولاتیشتر بازاری با کاتو کاتی بازاری با کاتو بازار با خوی نکاتو بتنیا بازار با برهمی کردستان کاتو لبر آوا ابی هاوکاری بکات تیچوکی لگال بدات بایی بتوانه بجداری بکن نبه ایمه بتنیا اکره نبه جوتیارا که بایا هم داوال جوتیاران اکمو لا خوان کارگو کار خو مالکان اکم که بجدار بن لا پیشنگا کند و هم داواج دا حکومت اکم که هاوکاریان بن بایی بتوانین اما هنگاوی چی زور گرنگا بیبین پیشنگا او برهمانی که لا پیشنگا بجداریان کرد و بریتی لا درمان ورتنیرکان بگشتی پیش از ازی چاپ و پیچانوی بر همه خومالی کن بر همه خورای چکن امریکانی ورد کردنی خورا کارگی باری کشتوکالی اوی که او دیری پیدا کرد بر همه امری پیش از ازی خورا خانوی پلاستیکی و پیداویستی کنی سیستمی وشک کردنی دانویالا و سایلو پینی چیمیایی سروشتی پیداویستی او دیری به همو جورا کنی و پاقل من یکان بشدارن خوارده من یکان بشدارن بر همی قاوه بشداره توی کشتوکالی تیدایه شیره من یکان بشدارن امیره کشتوکالی کن لطراکتور و همو جارکانی تریا بشدارن وروها پزیشکی روچی به هنگو که باسم کر بشدارن ماده خوراچکانی تایبت به خوراچی آجال بشدارن بر همهنانی اودری مدرن امیری تایبت به کارگه شیره منی و کمالک جوتیاری نمونهش که به برهمکانی خوب دوری پنجوین و راپارین و حلبجو گرمیان و امانه همه بجدارن لبه بو اوی که وکول خزمتگه گشت جیر به بایا بردوامش دبین لسر ام هنگاوه که جلال دوامی پیامی خود لسر ام پیشنگه و دواکاریت بوله یعنی پیوندی در چی دبه؟ لا یعنی پیوندی در اکریت ام چند روژه که پیشنگه هیا زیادتر یعنی وزارت کان یعنی پیوندی داره کان فوکس بخنسر ام پیشنگایه هانی حالات هم دن ری را دیان نکانی خواه نوا
يري رجع إن كان وراء يعني رومالي أم حدث نجتماعي بكن من ب بروداوي كنجتماعي إني كم أجا كارجكي من يعني صندين وبرهني تر بروجكي سر كتبه أما بيتا بشكل لا دابين كني أسعيشي أبوري وأسعيشي خوراكي ولاد لو لا تاني ترى إما نشارين ما بني مقارنة بكين برعوركين أما وكو أسعيشي قشتي ولاد سيدا كريه دابين كني أمنو أسعيشي خوراك يعني أبوري ولاد بأسعيشي نتوي وبس رعوتو أجر هولاتي كور بتواني خوب جيوي وخوراكي خوي دابين كأما زوزو كرينجا و دوم پیامیشم بو راجع نکنه به تابتی امشن رجا تنها هوا لگشتی کن نگواز نوا بابین آنی که بابین جوتیاری که بابی چاپیکتی لگاب که خوان کاری که امشن رجا با رکلامی بیه برام برکن بو او کسانی که وجداریان کردو ولو بابین دریخیان نکردو بلام امسال باز جوازتر بیه بوی که کسی که ناتو آنی بر پارب دا بر رکلام ل تلویزیونی کی بابین کوی جناب تانا که خلقی کی زوزر سیریا کال هم ل سوشال میڈیا هم راست خو با اوتون روزا به برانبر ام خدمت گزاریه هبید لبر بابت اجتماعی بله دستکانت خوش به کاک حسن زور به کورتی پیشنگ کتا چن روش بر دوام دبه و کاتی سردانی کرنی پیشنگ کی شون دبه و بینرا بله پیشنگ امر ل سعاد یانزا اکریتو بر هاولاتیان و اکریتو لالان بر پرسانی حکومی و و ماوی چوار روش بر دوام ابه تا دی نو بر دوام دبه و تنها امر لسعاد یانزا و دکریتو روژانی دیکا لسعاد دی بیانی تا ششی ایواره بر دوام دبه و لخزمتی هاولاتیان و هاونشتمنیانی خوشیستی بله زور سپاس با آمده مونتان سپاس با بارز حسن رحیم پروبری پیشنگینی دولتی سلیمانی و حوکت جلال سید کریم که بارزیان هم خاون کمپانی و هم بشدار بی پیشنگه که سپاس با آمده مونتان